بەڵێ کارزان، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. من ئێستا لە ناحیەی هەریری سەر بە قەزای شەقڵاوەم. دیارە لێرانە ئەنجومەنی هەریر بە یاوەری مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی، هەروەها هەریەکە لە کاندیدان مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە 2، مامۆستا ناسیح مەلا فەتحوڵا کاندیدی ژمارە 31 بەشدارن لە هەڵمەتی بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی لە بازاڕی ناحیەی هەریر. من بۆ زانیاری زیاتر ئەچمە لای هەریەک لەو بەڕێزانە لە شێوازی بەڕێوەچوونی بانگەشە لە ناحیەی هەریر. سەرەتا ئەچمە لای بەڕێز مامۆستا مەڕوان. مامۆستا، ئاستی پێشوازی هاوڵاتیان لە چ ئاستێکدا لە ناحیەی هەریر لە بانگەشەکاران لیستی کۆمەڵ؟ بسم الله الرحمن الرحیم. وەڵام پێشی سەرەتا پێم خۆشە زۆر زۆر سوپاسی بەڕێز مەسوولی مەڵبەند و کارگێڕانی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی بکەم کە بەڕاستی ئەو ماوەی لە بانگەشەی هەڵبژاردن لە ئێمە زۆر ماندووتر بوون و شەونخونی بە شەو بە ڕۆژ لە خزمەتیاندا بووین، و سوپاسی ئەنجومەنی خەلیفان دەکەم و سوپاسی ئەنجومەنی هەریر دەکەم کە لەگەڵ هەردوو برای خۆیان من و مامۆستا ناسح دوکان دوکان و لە حەملەی هەڵبژاردن پێکەوە گەڕاوین، و ئاستی پێشوازیکردنی خەڵکی هەریر الحمدلله لە ئاستێکی بەرزدان و کۆمەڵی ئیسلامی وەکو بڵێ ئاشنان بە کۆمەڵی ئیسلامی و ئەو هەڵوێستە جوانانەی کە کۆمەڵی ئیسلامی لە ڕابردوو بوویەتی ئەرچی ئێمەی زۆر سوک کردووە. یعنی ئێمە ئەتوانم بڵێم ئەوان کێمە سەلامیان لێ دەکەین، ئەوان هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی بەبیر ئێمە دێننەوە و مە سوپاسی ئەو وەفایان دەکەین و خوازیاریشم متمانە بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی بن. زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا مەڕوان. ئەچمە لای بەڕێز مامۆستا ناسیح کاندید ژمارە 31. مامۆستا، ئەگەر تۆش پەیامی خۆت بە کورتی بگەێنیت. بە ناوی خوای گەورە میهرەبان، سڵاو لە بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام. ئێمە ئەمڕۆ لە درێژەی هەڵمەتەکانی بانگەشەکردن بۆ لیستی 194 کۆمەڵی ئیسلامی هاوشانی برایانمان لە مەڵبەندی هەشتی سۆران و هەردوو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی و ئەنجومەنی هەریری کۆمەڵی ئیسلامی لەگەڵ برای بەڕێزم مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە 2 هەستاین بە بەسەرکردنەوەی شارۆچکەی هەریر. هەڵمەتی گەڕان بەناو شارۆچکەی هەریرمان دەست پێ کرد. سپاس بۆخوا هاوڵاتیان بە شێوەیەکی گشتی بەدەمەوەچوونێکی باشیان هەبووە، ئەوەش لەبەر ئەو هەڵوێست و بڵێن کارانەیە کە لە ڕابردوودا کۆمەڵی ئیسلامی کردوویتی. ئێمە لێرەوە سوپاسی هاوڵاتیانی شارۆچکەی هەریرەکەین، خوای گەورە سەلامەتیان بکە و هیوادارین دەنگ و متمانە بە کاندیدانی کۆمەڵی ئیسلامی و بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی ببەخشن. بەڵێ، زۆر سپاس بۆ هەریەک لە بەڕێزان مامۆستا مەڕوان گەڵاڵی و مامۆستا ناسیح کەوا ئەمڕۆ کە لە ناحیەی هەریر بانگەشەکەن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی. دیارە ئەو بەرنامەی کەوا مەڵبەندێکی سۆران بۆ سەرجەم ئەنجومەنەکانی دانابوو بۆ سەرخستنی بانگەشەی لیستی کۆمەڵ بە شێوەیەکی ڕێک و پێک بەڕێوە چووە و چاوەڕێ کرێتن کۆمەڵی ئیسلامی لە دەڤەرەکە دەنگێکی بەرچاو بەدەست بێنێت. بەڵێ کاک کارزان، دیارە بە حوکمی ئەوەی کەوا سەردانی ئەو شوێنانە کراوە لە دەڤەری سۆران لە سنووری مەڵبەندی هەشت سۆرانی کۆمەڵی ئیسلامی لە سەرجەم ناوچەکانی سۆران، ڕەواندوز، باڵەکایەتی، هەریر، خەلیفان، دیارە هاوڵاتیان بەدەم کاندیدانی کۆمەڵی ئیسلامیەوە هاتوون و بەڵێنیان پێداون کەوا دەنگیان پێبدەن، ئەوەش بەهۆی ئەو ڕابردووە پاکەی کەوا کۆمەڵی ئیسلامی چ لە حکوومەت و چ لە پەرلەماندا هەبووە، ئەو هەڵوێستانەی کەوا بەردەوام لە بەرەی گەلدا بووە، ئەمە وای کردووە کەوا هاوڵاتیان پێشوازیەکی گەرم لە کاندیدانی کۆمەڵ و بانگەشەکارانی لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 194 بکەن لە دەڤەرەکە.